بێگومان ئێمە دەچینە لای بەرگێکی تری بەرنامەکە، ویش تەوەری یەکەمی گفتوگۆکانمانە. وەگ ئاشکرایە بە هۆی ململانی سیاسی و ناکۆچیە قوڵەکانەوە کە بەردەوام لە عێراقا لە نێوانلایەنە سیاسەکانە هەیە. عێراق بزانین لە سەروبەندی ئەو ناکۆچیانەیە کە تووشی ئەبێ، چ کاردانەوەیکی نێودەوڵەتی هەیە لەسەر پێگەی عێراق لە ڕووی نێودەوڵەتیەوە. ئەم بابەتە بابەتێکی گرنگە و ئەمانێ ئەمڕۆ تاوتێ بکەین لەگەڵ بەڕێز مەحموود خۆشناو پسپۆری کاروباری سیاسی عێراق کە لە ستۆدیۆکانمان لە شاری هەولێرەوە لەگەڵماندایە. بەیانیت باش کاک مەحموود، سڵاو لێبێ. دەمێ پرسیارەکەم لەوە دەست پێ بکەم، ئەم ململانێ سیاسی و ناکۆچیانەی کە لە عێراقا بە بەردەوامی ڕوودەدەن لەسەر زۆربەی زۆری دۆسیەکان کە لە عێراقا دێتە پێشەوە، ئەمە پێگەی عێراقی لە ڕووی نێودەوڵەتیەوە تا ڕادەیەک لاواز نەکردووە؟ بەیانتان باش و بەیانی بینێرانتان باش. بەدڵنیایەوە پێگەی عێراق وەکو عێراق وەکو جوگرافیا پێگەیەکی گرنگە، سەرباری ئەوەش لە ڕووی ئابووریەوە تەنانەت بڵێم عێراق تاکە وڵاتێکە کە لەو ناوچەیە کە لە ڕووی ئابووریەوە توانیتی پارێزگاری لە سەرچاوە ئابووریەکانی خۆی بکات. طبعاً بەهۆی ئەوەی کۆمەڵێک بابەتن ئەوانە لەوانە کە ماوەی ڕابردوو عێراق بە کۆمەڵێک تەنگەژەی سیاسی سەربازی ئەمنیەوە تێپەڕی و نەیتوانیەوە سوود لە یعنی هەموو ئەو بابەتانە وەربگری کە پەیوەندیان بە ئابووریەوە هەیە و توانان ڕەبتی عێراق بە کۆمەڵێک بابەتی ناوچەکەەوە کە پەیوەندیان بە مینائیفاوە هەیە، پەیوەندیان بە هێلی ئاوریشمەوە هەیە، پەیوەندیان بە ڕێککەوتنی عێراق ئوردن مسرەوە هەیە. ئەوانە هەمووی کاریگەری ئابووریەکانن. بە ئێمە دەتوانم بڵێم عێراق وەکو ناوەندێکی ئابووری دوور لەوەی کە ناوەندێکی سیاسی یان ناوەندێکی سەربازی بێ بکە سوودی لە وەربگیری لە وڵاتە هەرێماتیەکان یان وڵاتانی ترەوە. بەدڵنیایەوە کاریگەر لەسەر پرۆسی سیاسی عێراقەوە عەکسەکەشی ڕاستە، یعنی بە هەمان شێوە باردۆخی سیاسی عێراق، باردۆخی ئەمنی عێراق ڕەنگدانەوەی هەبووە لەسەر ئەو پەیوەندیانەشەوە. من پێم وایە ئێستای عێراق بۆ باردۆخی ئێستا هاوچێشەکانی ناو عێراق، عێراق دابەشی سێبەرە بووە. ئەو سێبەرانە هەر سێبەری عێراق ڕەبت یعنی پەیوەندی بە بەو ناکۆچی دەرچیانەوە هەیە، پەیوەندی بە پێگەی عێراقەوە هەیە. ئەگەر باس لە بەرەی یەکەم بکەین کە بەرەی سەدر و حەلبوسی و بەرەی پارتیە، ئەوانە لەوەیە وایەن عێراقیان وابێ لە قۆناغی داهاتوو کە ئەدیسانە کە پەیوەندی عێراقەوە بەو بەرژەوەندی ئابووریە وڵاتانی زلهێزەوە هەیە، پەیوەندی بۆ بەرژەوەندی کۆمپانیا زلهێزەکانی دنیاوە هەیە، وانەی پەیوەندیان بە نەوتەوە، پەیوەندیان بە گازەوە هەیە، پەیوەندیان بە پێگەی جوگرافی عێراقەوە هەیە. تەنانەت بەرەکەی تریش کە بەرەی چوارچێوەی هەماهەنگی و لایەنەکانی تر ئەوانیش لە بەرەی بەرژەوەندی بەرامبەر ئەو بەرژەوەندیە لە ناوچەکەدا، یعنی دەتوانم بڵێم کۆی بابەتەکە، کۆی هاوکێشە سیاسیەکە پەیوەندی بە بەرژەوەندی ئابووریەوە هەیە. ئەو عێراق لەو ناوچەیە وەک باسم کرد وڵاتێکی گرنگە لە نێوان ئەوروپا و کەنداوە، یعنی دەرگای ئەوروپایە بەڕووی کەنداوەوە، باسی دەرگای وشکاین دەکەم. لە هەمان کات لە هاوکێشە سیاسیەکان کاریگەری لەسەر سووریا هەیە، لە هەمان کات پێگەیەکی نزیکە لە کۆماری ئیسلامی ئێرانەوە کاریگەری لەسەر ئێرانیشەوە دەبی. لە هەمان کات وڵاتانی کەندا و پێیان وایە ئاسایشی نەتەوەی ئەوان پەیوەستە بە باردۆخی سیاسی عێراقەوە، پێوەستە بە باردۆخی ئەمنی عێراقەوە. لۆیە هەموو ئەو وڵاتانی دەوروبەری عێراقن، وڵاتە هەرێماتەکانی دەوروبەری عێراق واسەیری عێراق دەکەن. ئەگەر عێراق وڵاتێکی بەهێزی ناوچەکە بێت لە ڕووی ئابووری و لە ڕووی سیاسیەوە، ئەوە کاریگەری نێگەتیفی لەسەر ئاسایشی نەتەوەی ئەو وڵاتانەوە دەبی. بەمانایە چتر ئەوانە هەموو هەوڵەکانیان ئەوەی عێراق لە چوارچێوەیەکدا ببینێتەوە کە لە ئایندەدا کاریگەری نێگەتیفی نەبێ لەسەر ئاسایش نەتەوەی ئەوانەوە. بۆیە ئەمن ئەوەی بەلامەوە گرنگە شوێنی عێراق لە وەکو جوگرافیە. باشە کاک مەحموود، پێگەی ئێستای عێراق چۆنە؟ باسی کۆمەڵێک بابەتی گرنگت کرد کە بۆ نمونە وڵاتانی دراوسێ پێیان وایە گەر بۆ نمونە عێراق وڵاتێکی بەهێز و بتەوە بێ، وڵاتێکی سەقامگیر بێ لە بەرژەوەندی ئەوانیش دایە، بەڵام ئێستا عراقە بینین لە چ دۆخێکدایە. ئێستا توانین هەڵسەنگاندن بکەین بۆ دۆخی ئێستای عێراق، بۆ پێگەی عێراق. ئێستا عێراق بەم شێواویە هەمانە و پێگەی هەیە کە وڵاتان لە ڕابردوودا چاویان لەسەر بوو بە ئێستاشەوە، کە ڕەنگە هەندێکیان ڕاستەوخۆ ناڕاستەوخۆ کار بکەن بۆی کە عێراق سەقامگیر بێ، جاوەی کە بەرژەوەندەکانی خۆیان لە عێراقدا ببینەوە، یاخود ئەوەی کە بە ڕێگەیەکی دڵسۆزی بێ هەوڵ بدەن عێراق سەقامگیر بکەن.
راستەکەی ئەوەی کە بیر لەوە دەکاتەوە کە وڵاتانە بیر لەوە بکەنەوە کە هەوڵ بدەن عێراق وڵاتێکی سەقامگیر بن یان فاکتەرێک بن بۆ سەقامگیری سیاسی عێراق، من پێم وایە ئەوە هەڵەیە. ئەوان هەموو هەوڵیان بۆ ئەوەیە کە سوود لە عێراق وەرگرن، لە ڕووی جوگرافی بی یان لە ڕووی سەرچاوە ئابوریەکانی بی یان لە ڕووی وزەوە بێ. من پێم وایە عراق بە پێی پێکاتەکەی خۆی کە فرئین و فرنەتەوە و لەناو ئەو فرئین و فرنەتەوەش کۆمەڵێک هێزی سیاسی ناکۆک هەیە. ئەوان کارەسەوە دەکەن ئەو هێزە سیاسەتە هەردەم ناکۆک بمێنێنەوە تا بتوانە ناو ئەو ناکۆچیە و ململانە و هاوچێشە سیاسەکانی ناو عێراق ئەجەندەکانی خۆیان تێپەڕێنن. ئێستا عێراق لە بارودۆخەکی زۆر هەستیاردایە، قۆناغەکی زۆر زۆر هەستیارە. من پێم وایە لە داهاتوو عێراق، داهاتووی نزیکی عێراق، ئەگەر ئەو بابەتانە چارەسەر نەکرێن بە دڵنیاییەوە، یەکێک لە وڵاتە هەرێماتیەکانی دەوروبەری عێراق زەرمەندی سەرچی دەبێت، لە مان کات وڵاتەکانی تر قازان زیانەوە دەبێت. ئێستا ئەگەر باسی کەنداو بکەین پرۆژەی فاو، یعنی ئەو پرۆژەی فاو، مینای فاو، پرۆژەیەکی زۆر زۆر گرینگی ئابووری عێراقە کە کاریگەری لەسەر هەموو ئەو مینەانە دەبن کە لەناو کەنداو هەن. بە تایبەتی ئەوانەی پەیوەندی بە کویتەوە، پەیوەندی بە ئیماراتەوە هەیە، تەنها ئەوانەی پەیوەندی بە قەتریشەوە هەیە. بۆیە کار لەسەر ئەوە دەکەن کە ئەوە پەک بخەن. ئەوەش خۆی لە خۆی سەرچاوەیەکی گرینگی ئابووری بۆ عێراق دەبێت. دەتوانم بڵێم دەبتە ئەلتەرناتیفی وزە لە عێراق. بۆیە ئەوان کار لەسەر ئەوە دەکەن کە ئەوە پەک بخرێت. لە هەمان شێوە ناکۆچێک لە نێوان چین و ئێران بەلایەکەوە لە ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا و ئەوروپاوە کە پەیوەندی بە هێلی ئاوریشمەوە کە پێدرێن خەتی حەریر، کە ئەوەش خۆی لە خۆی بەشێکە لە هاتنی چین بۆ ناو خاچی عێراق و هاوچێشە ئابوریەکان کاریگەری لەسەر ململانی نێوان ئەمریکا و چینەوەش دەبێت. لە ناو خودی عێراقیش دیسانەکە چێشەی ئێران و سعودیا هەیە، چێشەی تورکیا و ئێران هەیە، چێشەی تورکیا و سعودیا و ئیماراتەوە هەیە. سەرباری ئەوەی کە یەک دنیا خاڵی ناکۆکەی هەندە خاڵی هاوبەشیان هەیە لەسەر ئەوەی کە عێراق بەو شێوازە ئێستا ببینێتەوە. بۆیە ئەو فاکتەرانەی کە کاریگەران سەر بارودۆخی سیاسی عێراقەوە زۆر زۆرن. من پێم وایە 125 باز نەکردووە لەو بەرنامەیە. ئەوەی بەلای عێراقەکانەوە گرنگ بی ئێستا چۆن بتوانن لەو تەنگەژەیە خۆیان دەرباز کەن، یان بتوانن هاوکێشەکە بەلایەک دابشکێتەوە کە لە بەرژێوەندی عێراقەوە دابێ. من پێم وایە بەرەی سەدر لەگەڵ بەرەی هاوپەیمانەکانی خۆی ئەوان بیر لەوە دەکەنەوە کە عێراق بەلایانی کەمەوە، یعنی نزیک بێ لەو لایەنەی کە خۆیان پێیان وایە دەتوانن ئاواتەکانی ئەوان، داواکارەکانی ئەوان جێبەجێ بکەن. لایەنەکەی تریش دەوێت پارێزگاری لەو پەیوەندی عێراقەوە بکە لەگەڵ کۆماری ئیسلامی ئێرانەوە، پەیوەندی عێراق لەگەڵ کۆمەڵێک وڵاتی دنیاوە. ئەوەش خۆی لە خۆی ململانێش دروست کردووە ناو خاچی عێراق. بەڵام لە ئەنجام من پێم وایە ئەو کێشانە چارەسەر نابن. ئەگەر کەمیش بکرێنەوە بۆ ماوەیەکی کاتیش کب بکرێن دەنجیان لێوێنێ، بەڵام هەمیشە ئەو کێشانە لە ناو عێراق بەردەوام دەبن. و پێم وایە من لە قۆناغی داهاتوو دەتوانم بڵێم تا 10 ساڵی داهاتوو عێراق بەو هاوچێشە سیاسی ئێستا پێتێتەپەڕی دەبینێتەوە. باشە کاک مەحموود، شتێکی تر هەیە، یعنی لە هەموو ئەم شتانەی کە جەناب باس لێوە کرد، چوو لە هەژمونی وڵاتان لە ناو عێراقا، چوو لەوەی کە ناکۆکی لایەنە سیاسیەکان، خودی لایەنە سیاسیەکان لە ناو عێراقا ئەمە وای کردووە کە تا ڕادەیەک دۆخی عێراق ناسەقامگیر بێ. بەڵام ئەوەی کە وای کردووە عێراق یعنی نەتوانێت دۆخی خۆی ڕاست بکاتەوە و بتوانێت پێگەیەکی باشی هەبێت لە ڕووی نێودەوڵەتیەوە، خودی سیاسیەکانی ناو عێراق خۆیانن کە ناتوانن بڵێن ئیدارەی وڵاتەکە بن، حکومڕانیەکی باش بەڕێوە ببن و ماوەی چەند ساڵێکە ڕژێمی پێشوو نەماوە ئەمان حکومڕانیان گرتۆتە دەست، یاخود ئەوە وڵاتانی ترن کە ڕێگە نادەن بە بەردەوامی ناکۆچی بۆ ناو عێراق دروستەکەن و نایڵن عێراق خاوەنی حکوومەتێکی تا ڕادەیەک باش بێ کە جێی داخوازی هاوڵاتیانی ئەم وڵاتە بێ. ڕاستەکەی هەردوو فاکتەر بەیەکەوە کاریگەریان لەسەر بارودۆخی سیاسی عێراقەوە هەیە. ئەگەر باسی کاریگەری دەرەچەکان بکەین، بە تەکید ئەوان وەکو باسم کە لەسەرەتاوە، ئەوان نانەوێت عێراق وڵاتێکی سەقامگیری بەهێزی ئابووری سیاسی ئەمنی و سەربازی بی لەو ناوچەیە. بەپێی ئەوەی کە ئەوان عێراقن تاقی کردوتەوە لە 70 ساڵی رابردوو کە عێراق هەر کاتێک بەهێز بوو بێ لە ڕووی ئابووری و سەربازیەوە، کاریگەری لەسەر ئاسایشی نەتەوەی ئەو وڵاتانە هەبووە و تا هەمیشە پەلاماری داون و هەمیشە هەوڵی داوە بچووچیان بکاتەوە، هەمیشە هەوڵی داوە لە چوارچێوەچیان بهێڵیتەوە کە خۆی لەوان لە پێشتر بێ. ئەوان ئەو بیرۆکەیان بەرامبەر بە عێراقەوە ماوە. بەشێک لە وڵاتانەش ململانەی مێژوویان لەو ناوچەیەدا هەیە لەگەڵ یەکتر. ئەو ململانەی کەوتوتە ناو خاچی عێراق
يعني بشق لو ولاتنا أجر باسي كان داو كان بتابتي السعودية لقال تركيا أو بابته شيء ميجوية لأنه خاش العراق ساقي ده كان وناتوان روبرو يكتر ببنوا بشيء وش الراس توخو بقول إنه العراق روبرو يكتر دبنوا لها ما كانت تركيا وإيران لها ما كانت إيران وكان داو أو بدور لوا لو ولاتي ترهبي لنا وتكا أوانش كاري قرنا هنا العراق بيانا العراق مثلا إسرائيل بن منا ولاتي قلت وكاني أمريكا وأوروبا يعني هم أوانا دانوي العراق بيجي كان هبي تابطوان أرستي سياسي العراق بلاي خويانو بشكتوا بويا أوانا يعني أو بركوتاني كان العراق ده من بركوتي كمنين ولاتي كدو ولاد نية لا توانا بلاي ميازدو ولاد برشيوي راستو خو لأنه خاش العراق بركوتي على قلق ترهي بركوتا كان كاري قريان لسا بروسيس سياسي دبي بروسيس سياسي كاريغري لسر سكتري أبوري دبي لسر أمني دبي رندانوي لسر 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 هولاتي شي سر يعني هولاتي شي أساي دبيت أو رندانوي متمانة ناهيلي لنيوان هولاتي وسيستم سياسي آمان زكا أليري آمان جي سر شي أوي هميشة هولاتي وسيستم سياسي لقمان بن ليكتر بوي أو قمانة كدروز بو بدل نيايا وهيت ستمش سياسي لولاتي سقام جير نابي أقل سيري بجداربواني هل بجاردن بكين روش بروش رجعي بجداربوان كم دكا روش بروش دنجي نارازاتي هولاتيان برنبر ستمي سياسي عراق زياد دبي أو خوي لخوي يعني الرقاية يعني خوشكرة بوي أولاتانا بطوانا لنا وخاتش عراق أما زا كان خوان زي بزي بكين أقل باسي سياسي كان عراق وكين توركي تر يعني كاريقركي تر بدلني أيوة أما دتوانم بلهم لسطع شصت بوهشتاي وسياسة مداران العراق خوين بشكل لو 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 من الملانية خوين بشكل لو لو فاكتراني كدان العراق بو أرستي دا بروا بيان خوش بي بيان ناخوش بي خوين بشكل لو لو هاو كيشية باش بويا أجر بيان العراق لو لو كيشية درباز يعني بدلني أيوة بيوستي بكاتة جزورة وهي باش كاك محمد أجر لخص كاني تو سيري ويني عراق كين دبينين كعراق وتا گورپانی یک لاکر نوی ململانی کانی ولاتانی دراسه اگر بم شوازه به اگر عراق گورپانی یک لاکر نوی ململانی کان به عراق خو به کیوګه سرباری و هم گرفتانی که خو لنو عراق ده ها یعنی براستی هیچ اسوی چی گژنیه بو آینده عراق به تایبد لو 5 ساله دهاتو یعنی من نایبینم که عراق بتوانی زالب یعنی زور فاکتوری زور براستی پیوسم با دیان کاجمیر بو باسی وردکاری بابت آبوري سياسي امنيكا بكينو پیوندی عراق لگر اولا تاناو او تور هوالگريه کلو ناوچه هيا او تور سياسيا ناکوکا هنده چان کوکو هنده چی ناکوکا لو ناوچه که دا هن دوسه بری زور زور بهزی سياسي آبوري هيا لو ناوچه که کاری گری راستو خوش زور از عراق بتایبتی یعنی اگر بگر اینو سال 2019 و رکوتنی حکومت که عادل عبد المهدی لگل تین لپاش او خو پیشاندان دروز بو خو پیشاندان وای عادل عبدی مگر خو عادل عبد المهدی یعنی برز عادل عبد هیچ چی نکرد لعراق تازه بو بسرق وزیران هیچ برنامه کی خو نتوانی پیش کش که بلام هر خودی اولان سیاسی عراق اگر تر نو مال شعب یعنی نو مال سنه اوان خو ری خوشکر بون بو او خو پیشاندان دروز بی ری خوشکر بون بو او که حکومت کی عادل عبد المهدی بروخه يعني أنا خوي لخوي آماجن أو خوي لخوي كاريجري فاكتر درجة كيا كبي وندي بركوتنا كابولا قرتين يعني من بين مايا عراق أجر بيبي خوي لو من أنا دربيني يعني بيبي بعرستي شيء نشتماني بروه كاريجري كان لسه خوي كم بكاتوا من بين مايا بيستي بشورشة شيء ناو خوي هي نك شورشة تقداري نك شورشة هاولاتي والله مهزول أنا سياسة كان الناس تسمى سياسة العراق بيستي خويان خوان بخوان شورشک بک قناعت با اولاتان بکن که کارگریان لسره که اوان بوشی وازن نتوان عراق بره و برن که اوان اگر بیانه و حکمرانی چی رشید لعراق بکن بیانه مقبولیتیان لالان زماور و بود روز بی متمانه دروز بی لگل زماور اوان نتوان بوشی وازن دروز بن من په آماجی اوان در کوتوه که اوان بو آرسته دابرون بلام نتوانن یعنی باردوخه گشتو تا او آستا که برکوتی اولاتان نو خاچ عراق زور زوره بتایبتی ما حسب بوده که لپارزگای نینوا روش بر روش و بشکل کردستانیش روش بر روش او برکوتانه دردکونو زیاتر دبن بتایبتی تا دگین سال بعد سال 2023 روش بر روش زیاتر دبن اگر باسی روش آوی عراقیش بکین کوملک یعنی اگر سوریا نبه یعنی بلا بنمونش تر اگر حکومتی اسد لسوریا بروخه و یعنی اگر قصد یعنی هزکان سوریا دیموکرات لسوریا نبان
باشه وازنه با باردوخی روش آوی عراق بلایش کده در روی بتابتی پارزگای نینو پارزگای انبار کاریگری لسه صلاح الدین جدبو کاریگری لسه بشه چی بغداش دبو بویا یعنی اوانه بشه ریگرن بویا دیانوی لباکوری يعني باكوري سوريا ودز باكوري روشلاتي سوريا ودز بو مبلانه بكن هولي زوري عند لما رابردو بلام رجان في ندرا استا هولك كوتو تناو بارزغاي انبار لو او رولا حلبوسي دي بيني حلبوسي دي بكوملك برياري سياسي كاريغري لسر برياري دادغا عراق وهبي بروسي سياسي يعني او بريانك حلبوسي دريكا بن منى دريش كردنوي درغاي خوبالاوتن بسوركات كومار بن منى يعني او باردوخي كنا انجمن من العراق ورددان او هاوبي مناتيك لاك ولا قال كردي كلاك ولا طرفه الشيعه ديك او اخوي لاخوي بشك لهم الملانانا كذا انا للرجاي رجاي اوي عراق و كاريغري كان دروس كان تازه ناتوان لا موصل ودروس كان بحكم اوي اسامه نجيفي كوملك سركرداتي السياسي براستي كوجندران ولا ناوت انا دستيان بو حلبوسي بردو دانو حلبوسي بكاربين بلاكاك محمود شتي كثير هي عراق خواني سامانه چی سروشتی بتایبتی لنوتا اما پیگا ابوریکی عراق یعنی زور جار بینی معنا ململانی نیو دولتی لسرب د سینانی زورترین پیگا لری او کمپانیانی ک انی و برهنا لنوت عراق ابکن یعنی جاری واهب ململانی کان بم شوی بو ک جاری تماوی کمپانیای چی بواری نوت ل بواری نوتی نیو دولتی که سر بولاته که کاری کردو لعراقه بلام دواتر هجمونی اولاته کم با تو کمپانیه چی تر هاتو اما با خوی ناسقام جیری چی آبوری لعراقه دروز نکردو دوازار سری که شابه با ناسقام جیری سیاسی؟ راستی او کمپانیه زلحیزه آبوریانه کاریگری لسه بریاری سیاسی ولاته کانیان هیه کاریگری لسه ترانه لسه بریاری سیاسی نتوانم بلیم انجمنی آسایش شوه لرگای ولاتا کانیان و که ولاتی اندامی همیشهی او انجمن و بشه کن لها و چشنی و دولاتی کان که پیوندیان با بودو بره هی چین روسیا للاشتره و فرنسا المانیا بریتانیا امریکا یعنی اوان خواهن لخواهن دو یعنی دو بره گورن کمپانیا کان هی اوانن سزاکون کمپانیا نود بی تگاز بی بلی حضوریان هی لعراق کاریگریان هی لسه بریاری سیاسی عراق بلام وكو باسم كرد يعني او دو برين ناكو كان لقل يكترا ورنگدانوي بچوك بچوش يعني لكو ملا يقولاد اوانا ولاتي زلهزم بلام ولاتي بچوش شه لو ناو تيكا پيواندي راستو خوي با ولاتانو هي وسياستي اوان لولات العراق زي بزيدكا بلاي وايا خو اوان كبو عرسته دا درون دانوي او دانوي جنگي چي لبار بو اون كومپانيانا دروس كان اوان كاري دانوي لناو خاچ عراق حضوري سياسيان هبه سربازيان هبه آبوريان هبه لناو لتوارتيوي حكومتي عراق و بتأكيد بو اوي زمينيه چي لبار بو كومپانيان دروس بكن او بتوانن يعني ابوري عراق بكو تجير هجموني خويا انا و زاوا بس بيوندي بو ولات تسل هزانا ونيه و كوي باسم كد ولاتان دوروبري عراقيش نقهل الرقاي كومپانيا نوتو غازوا بلكو الرقاي هيلي غازي شوا بلكو الرقاي يعني كومپانيا كان ترشوا كبيوندي بنا سازي و بيوندي با خوراك و هي دانوي کالا کانن لناو خاچ عراق صاح کنوا دا بهر شوازك بي دانه دست يالنا او حکومت ام پی گان لناو حکومت دهاتو عراق پی گي چی بهز و سقام جير بي تابوت وانن او ازندانه خو ان زبزه كن براستي من اوي دي بينم يعني دل خوش كرنيه بلا منا مي بو شوازق سب كم دمي زياتر با ارستي چار سر بگرين بديوي ترو يعني بتوان چون عراق چار سري بو بدوزينو چون تو اين ذاتي بدين لو تنگجه بلا ام هول چی زوري دوي من دتوانم بلم هزا كرديكان تاك هزا لنا و هزا عراق يعني كمترين كاريغري نيجاتيف يعني هي بله زور سپاس با محمد خوشنا بسپاري كارو باري سياسي كجنابين راسو خول لحوليرو يعني برنامه بياني كورسات نيوز بين سپاس با زاني ركات